کەرکوکیەکە، وەک کچێک کەرکوکی پشتگیریەکەم بۆ خۆم جێی شانازیشە. داواکەم لە خەڵکی کەرکوک دەنگی پێ بدەن. هەمیشە جەنە چاو بوومە هەموو ژیانم لەگەڵ ئێش و ئازاری خەڵک بووەتە سەر. بەم خوشکە دەی. ئەوە خاڵمی تر قەراری دا تا قسەی ئەوە. چیامان باشترە؟ بەڵێ هەوڵەدەن. جا دەنگ لەم نەما بکە. جیران خۆتە لە ڕەشی لاوە. من لە خزمەتیان. دەنگ بدەن بە ژمارە 33 ئەو کاتە ئەو پرۆژەیە ئەکەن کە خزمەتی هەموو شارەکە، هەموو کۆڵانەکان، هەموو گەنجان و ژنان، بە تایبەتی بۆ ژنی پێوەستە. زۆر سوپاس چاوەکەم، زۆر سوپاس، دەستان خۆش بێت، زۆر سوپاس. نامە پرۆژەی هەیە بۆ پەرلەمان، ئەو پەرلەمان توانی خۆڵیەوە ئەو دەنگەش بێنن، ئەوە ئەبێتە بەرنامە. پێکەوە بتوانین، چونکە ئیتر ئێمە چاوەڕێی ئەوە دەستی ئەوان نەکەین، ئەوان لەمن زیاتریان پێ نییە بۆ ئەم وەڵا شارە. مهم ئەوەیە ئیشەکانمان بۆ بکرێ، یەعنی نەکە بۆوانەی تر بەس بە دەم بێ، بە فعل بێ ئیشاڵڵا. وایە. ئیشاڵڵا ئەرێ وەڵا بە ئەمەل بێ ئیشاڵڵا سەرکەوتوو. زۆر سوپاس. دیارە لە دەرئەنجامی ئەم حەق ناحەقی و ناعەدالەتیەی کە ئەمڕۆ ڕووبەڕووی شارەکەمان بووەتەوە من خۆم کاندید کردووە، هیوادارم ئێوە ئەو متمانەیە ببەخشن بە من بۆی پێکەوە بتوانین هەنگاوێک بنێین بەرەو پێشەوە. پرۆژەی من هەیە بۆ پەرلەمان ئەوا بێتە کارنامەی من. ئێمە متمانەت پێ دەکەین. سەرکەوتوو بن. دەستان خۆش.